مامۆستایەکی زانکۆب سپۆڕی یاسایی لابارەی کشانەوەی دادوەرەکەی پارتی لە دادگای فیدرالی عێراق بابەتیشی بڵاو کردۆتەوە. دکتۆر ئیسماعیل نامێق شارەزای یاسایی و مامۆستای زانکۆیە ڕایگەیاندووە دادوەر عەبدوڕەحمان زێباری کشاوەتەوە. دەستی لە کار نەکێشاوەتەوە. کشانەوە ڕێوشوێنێکی کاتی و ئامانج لێی فشارە. واتە ئەکرێ لە دەرفەتێکی دیکەدا بگەڕێتەوە سەر کارەکەی و تووشێتی با کشانەوەی ئەم دادوەرە دادگای باڵای فیدرالی پێشینیاکەوێ بەردەوامە بێ چونکە چوار ئەندامی دیکەی یەدەگیهەیە شوێنی ئەم دادوەرەش پڕەکرێتەوە ئاماژەی بۆوە کردووە پارتی ئەگەر ئەوێ فشار بکە دەبوو سەرەتا وەزیرەکانی بکشێنێتەوە پاشان جێگری سەرۆکی پەرلەمان و پەرلەمانتارەکانی دوای هەموویان ئەم دادوەرەی بکشاندایەتەوە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش پێیان وایە یەکێتی و پارتی ئەگەر بەڕاستی فشاریان دەوێ لە حکوومەتی عێراق بیکەن پێیان وایە بەڕاستی عێراق دەستی خستووەتە قورگی هەرێمی کوردستان ئاوا بە بەرپرسەکانیان لە وەزارەت و بەڕێوەبەری گشتی و پەرلەمانتار و ئۆستادگانی دیکە بکشێننەوە و بەشداری لە حکوومەت و دەسەڵاتدارەتی لە عێراقدا نەکەن